ئەمڕۆ یەکەم تەوەرمان باس لە یاسا و ڕێنمایەکان دەربارەی کارەکەین لە دامەزراندن لە کارە ینی بۆ نمونە ئێمە هەمیشە ئەڵێین کە ئێمە ئەمانەوێت لە شوێنێک کارکەین کۆمەڵێ ڕێنمایی و کۆمەڵێ یاسا لە پشتوێتی ئێستا بە خۆشحاڵی و ئەو سامان توانی بڵێین لە کەرتی گشتی وەکو حکومەت کۆمەڵێ پێوەر و بنەمای دانابوو ئێستا کەرتی تایبەت هاتۆتە پێشەوە بە شێوازێ لە شێوازەکان کار لەسەر ئەم بابەتە ئەکات و ئەتوانین بڵێین پێوەری تایبەتی خۆی هەیە بۆ وەرگرتنی کەسێک کە بتوانێت لەو شوێنەیا کار کات. بزانین ئێستا سی ڤی تا چەند چۆتە بواریکی جێبەجێ کردنی باشەوە بۆی کە کەسێک بتوانێت لە شوێنێکا کاری پێ بکات و ئەو مەرجانەشی کە هەیە لەسەر ئەو کەسە بۆ شوێنی کارە زۆر جار مەرجەکان زۆر قورسن زۆر جار مەرجەکانیش لەوانەیە لەگەڵ کەسەکەیا بگونجێ بەڵام کەسەکە ئەو هەلەی بۆ نەڕەخسێ کەواتە لەم نێوەندەیا چۆن بتوانین ئێمە هاوسەنگیەکی باشمان هەبێ و بتوانین بە شێوازێکی باش لە ڕووی یاساییەوە لە نێو کارا ئەو خاڵ و پێوەرانەی هەیە بۆ نموونە سیڤیەک ئەیەن بە من ئەمەوێ لە شوێنێک کار کەم کۆمەڵێ خاڵ هەیە مافی منە کۆمەڵێ خاڵیش هەیە مافی شوێنی کارەکەیە ئایا مافی شوێنی کارەکە بۆ دایم مافەکانی خۆی جێبەجێ ئەکا بەس بۆ کەسە تاکەکە ناتوانێ مافەکانی خۆی بەدەست بێنێ ئەمە زۆر جار ئەمەمان بەرگوێ کەوتووە کە کەسێک گرفتی ئەوەی هەیە بۆیە لەسەر تەواوی ئەم بابەت و پێوەرانە قسە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ڕێژوان فەرەیدون وەکو پارێزەر و ڕاوێژکاری نێودەوڵەتی بەڕێزیان لێرە ئامادەیە با فەرمێت فەرموو کاک ڕێژوان. بەخێر بێی. سڵاوتان لێبێ چۆن سڵاو بەیانتان لێبێت باش بەیانی بەیانتان باش باش کاک بەخێر سەرچاو بێن کاک چۆنی ڕێژوان ساحەتان بەخێر بێت چۆنە سەرچاو بەخێر بێی تەندروستتان بەخێر چۆنە سەرچاو فەرموو خۆشحاڵ بووین دەستان خۆش بێ سەرچاو. بەیانی باش کاک ڕێژوان. چۆنن قوربان بەیانیتان باش. دوێنێ بەیانی چووی بۆ جەنابت سەیران؟ باشتر. لە ڕاستیا بەڵێ. چووم ئەی بۆ کوێ؟ یاخوا بەخۆشی. من شارباژێڕیم. منیش چونکە سروشتی شارباژێڕیم. شارباژێڕ بەڵام بارانێک و تاوێکی زۆر زۆر لە پڕا هات تۆزێ سەیرانەکەی لێ ئاڵۆز کردین هەمووی خەڵک ئەوەی مەبینی دوێنێ بە چووە شیشی وا گۆشتی ئەڵێی. برژاوە خۆی کرد بە سەیارەکەیا و ئیتر کۆمەڵێک و ئەی هاوار. جا براکەم شتێکی گێڕایە وتی لە سەیران بووین دراوسێیەکمان یانی ئەوی کە لە پەنامانا دانیشێ باشە. لەپڕ مقەڵیەکە بە گۆشتەوە کەوت. ئای. کە مقەڵی بە گۆشتەوە کەوت کاتی ناخوارد ئێ مقەڵی بە گۆشتەوە بکەوێ خراپە ئێ تەبعەن ئەبی وایە چاوەڕێی تەبعەن. ناخواردنەکە پی دانیکیان هاوار یەکرم و نەم و ڕەسم دامەنێن بووین بە چاوە نەم و ڕەسم بڵاو نەکەنەوە. ڕاستە یا خۆی هیوادارین هەمووتانە لە خۆشیا بن یەخوا ئەو سەلامەت بارانەش بن. بۆ خۆی چێژێکی هەبوو ئیتر خەڵک ڕایەکرد بۆ ناو سەیارە و هەر شارباژێڕیش ئەمساڵ من بەڕاستی بەیانی لە کوردسات نیوزەوە هاوکارانم ڕاپۆرتێکیان ئامادە کردبوو زستان جارێ هەر لێ ماوەتەوە چونکە ماشاءاللە. ماشاءاللە هەر تەڕ و بڕی هەیە سەر بەڵێ. ئیتر هیوادارین کە هەموو کەسێک لە خۆشیا بێ ئێوەش هەر لە خۆشیا بن. دەستان خۆش بێ. بێینە سەر تەوەرەکەمان باسی ڕێنماییەکان دەربارەی کارەکەین وە لە دامەزراندنەکاندا باشە یانی لە ڕووی یاسایەکەی ئەمە قسەی لەسەرەکەین تا چەند یاسا تۆ من حەزەکەم مادام بەڕێزتان پارێزەرن تا چەند یاسا توانیویەتی باڵ بەسەر ئەم بابەتەیا بکێشێ لە دامەزراوەکاندا؟ لە ڕاستیا ئێمە یاسای کارمان هەیە، یاسای کار بەسەر کێیا جێبەجێ ئەکرێت؟ دەستان خۆش بێ بۆ ئەم تەوەرە گرنگە کە پێم وابێ چەند ساڵێکە لە ڕاگەیاندنا باسی لێوە نەکراوە، چەند ساڵێکە ئیهمال کراوە ئەم تەوەرە، زۆرم پێ خۆشە کە کورسات تیشکی خستۆتە سەری. یاسای کار کێ ئەگرێتەوە؟ یاسای کار فەرمانبەرێکی دەوڵەت ناگرێتەوە. یاسای کار کەسێک ناگرێتەوە کە مووچەخۆری دەوڵەتە، بەڵکو کرێکارێک ئەگرێتەوە. ئەم کرێکارە کێیە؟ ئەم کرێکارە بەڕێزە نێوان خاوەن کار و چێشتخانەی هەیە، ڕیستۆرانتی هەیە، مەعمەلی هەیە، کارگەی هەیە، ها بە عەرەبی بە کوردی قسەکان ئێ لەبەروی کرێکارێکی ئاسایی لە من تێبگە. من دایمە گلەی لە هاوڕێ یاساییەکان مەکەم ئەڵێم کە دێنە سەر ڕاگەیاندن کرێکارێکی فەقیر هاوڕێیەکم برایەکم کەسێکم مامێکم خاڵێکم کە خوێنەواری نییە ڕاستە. کرێکاری ئەکا لە من تێناگا بڵێم یاسای 71 ی ساڵی 1987 و یاسای ژمارە سی 2000 و ئەوەنە و من بە زمانێکی سادە بۆ خەڵکی ڕوونەکەمەوە لەبەری ئەو بینەر و بیسەرێکی ئێستا گوێی لێمە بە ڕوونی لێمان تێبگا یاسای کار ئەو کەسانە ئەگرێتەوە کە دێ کار بۆ کەسێک ئەکات لەبری کرێیەک واتا کەسێک من بۆ نمونە ئیشێکی ناو ماڵم هەیە ئەچمە شوێنی ئەو شوێنانی کە برا کرێکارەکانمانی لێ وەستن کرێکارێک ئەگرم کارێکی پێ ئەکەم لەبری کرێیەک واتا ئەم کەسە ئەگرێتەوە زۆر باشە جەنابت پرسیارەکەت ئەوە بووتی ئایا ئەم یاسای کارە چۆنە و چۆن مافەکان دیاریەکە تەبعەن یاسای کار بە وردی وەکو تەرازوویەک وایە ڕاگرێکە لە نێوان خاوەن هێز و پارە و کار، ئەوەی کە خاوەن کارەکەیە، و کەسێکی ئاسایی کرێکار. تەبعەن خاوەن کار چی هەیە؟ هێز و پڕۆژە و پارەی هەیە. کرێکار چی هەیە؟ هێزی بەدەنی و جەستەیی و ئەقڵی هەیە. ئێمە یاسا چۆن ئەم دوو شتە تەرازوو بکەین لە بەینی یەکا؟ کە ئەم بەرژەوەندیەکی گەورەی وەکو پارە و هێز و قوتی هەیە و ئەم کرێکارە بەڕێزەش هێزێکی جەستەیی لە هەمان کات هەنێک کەس هێزێکی فکری هەیە لەبەر ئەم دوانە وەکو تەرازوویەک لە تای تەرازوویەکە یەکسان بن ئەم یاسایە ڕێکی خستووە بە خاوەنکاری وتووە تۆ نابێ بێی بیچەوسێنیتەوە کرێکارەکە. بە کرێکارەکەشی وتووە لەو کاتەی کە بۆت دیاریکراوە نابێت کەمتریش کەی. یەعنی بەم شێوەیە ئەم یاسایە گرنگیەکی زۆر زۆری هەرچەند ئێمە قسەمان لەسەری هەیە لە ڕاستیا لەسەر ئەم یاسایی کە ئێستا جێبەجێ ئەکرێت لە هەرێمی کوردستان بەڵام بە هەمان شێوە پارێزەرێکی زۆر باشی هەم خاوەن کاریشە و هەم کرێکارەکەش. باشە ئەو قسەی کە هاتانەوە تا ئەو تێبینیە چیە؟ لەسەر چ بەشێکی؟ لە ڕاستیا ئەوە کۆمەڵێ تێبینی یاساییە ئێمە کە لێرەیا بەیانی باشێکی کورساتەکەین بۆ کرێکارێکی یاسایی و بۆ خاوەن کارێکە ئەوەی شاڵا لە بەرنامەیەکی یاسایی بە تێروتەسەل باسی ئەکەین زیاتر وەکو گێچەڵی سکسی لەسەر کارەکرێ ئێمە نەیشارینەوە و لە هەمان کاتا زیادەڕەوی بە کرێکارەکرێ ئیستغلالی ئەکرێ کۆمەڵێ شتی تایبەتمەندی هەنێ خوشکانمان هەیە لە کاتی کارکردنا دووگیان ئەبن ئێ خۆ نابێ خاوەنکارەکەی بڵێ نابێ دووگیان بی کە بەڕاستی ئێستا پڕۆسەی هاوسەرگیری و پڕۆسەی دووگیان بوون لە هەرێمی کوردستان لە چاو ئێراق و خواروی ئێراقا بەرەو کەمبوونەوە ئەڕوا بەداخەوە یەعنی کۆمەڵێ شت ڕەبتیان بە یەکەوەیە من هەمیشە وتوومە وەکو دنگەکانی تەزبیحێک وایە لە کۆمەڵگایە لە کۆمە کێ کۆمەڵگا بەڕێوە بەڕاستی کرێکار بەڕێوەیە بە. ڕاستە. بەڕاستی کۆمەڵگا بەتایبەت یانی ئەگەر کرێکار نەبێ من چۆن ئەتوانم لەسەر ئەم کورسیە دانیشم ئێستا ئەگەر برایانی کرێکار نەبێ من چۆن ئەتوانم بۆ نمونە لێرە ئاسایی ئاوا قسە یانی بەجدی هەموومان یانی هەموو مرۆڤەکان ئێستا طبعا حکومەتی هەرێمی کوردستان زیاتر کار بۆ بەرەو کەرتی تایبەتە بە ئەگەر ئاماژە خەریکە کەرتی تەندروستی کەرتی پیشەسازی کەرتی بۆ نمونە و کەرتانەی کە پێشتر کەرتی خوێندن ئەمانە زیاتر بەرەو کەرتی تایبەتە ڕۆن بۆیە پێویستمان بە یاسایەکی زۆر تۆکمەیە بەڕاستی. باشە کاک ڕێژوان زۆر جار ئێمە ئەڵێین کرێکارەکانیشمان دوو جۆرن کرێکاری ناوخۆیمان هەیە و کرێکاری بیانیمان هەیە ئێستا کرێکارە بیانیەکانیشمان لەلایەن کۆمپانیاکانەوە دابین ئەکرێن ئیتر بۆ خزمەتکردن بێ لە نێو ماڵەکانە بۆ کارکردن بێ لە شوێنە تایبەتەکانە و کەرتی گشتی بێ یاخو کەرتی تایبەت بێ زۆر جار ئێمە پرسیارەکەمان لێرەوە دروست دەبێت، مافی ئەم کرێکارە زەوت دەکرێت، مافی ئەم کرێکارە ئەخورێت، یان زۆر جار کەسێک وەکو خاوەنکارێ ئەم کرێکارە بە هۆی ئیشێکەوە دە ئیشی کەی لە لاوە پیوەکا کە یاسا لەوانەیە ئاگای لێ نەبێ. تا چەند ئێوە لە ڕووی یاساییەوە ئەم یاسایەی کە بۆ کار هەیە ئەم مافەی کرێکارە جێبەجێ ئەکا؟ لەوانەیە کەسێک بێ لە وڵاتی فلیپینەوە هاتبێ بۆ ئەم وڵاتەی ئێمە، ئەم کەسە لەبەر خاتری خۆی و لەبەر ژیانی خۆی بڕە پارەیەکی کەمتر زیادیان پیاوە چەند ئیشێکی کەی پێکەن کە مافی مرۆڤ بوونی ئەو کەسە نیە کە ئەو ئیشە بکات چۆن لە ڕووی یاسایەوە مامەڵە لەگەڵ ئەم بابەتە ئەکەن؟ لە ڕاستیا ئێمە زۆر جار لە عێراق و هەرێمی کوردستان پێشێلکاری بەرامبەر کرێکارە خۆشەویستەکانی خۆشمان ئەکرێت نەک بیانیەکان. ئێمە یاسایەک ڕێنماییەکی حکومەتی هەرێمی کوردستان کە دایبەزاندووە لەسەر ئەوەی کە ئەڵێ ئەبێت هەر پڕۆژەیەک هەر کارێک نابێت ئەبێت سەتا حەفتاوپێنجی دەستی کار تیایا خەڵکی خۆمان بن عێراقی بن هەرێمی کوردستانی بن و ئەو سەتا بیست پێنجەی کە ئەمێنێتەوە ئەبێ پێویستە کرێکاری کارامە بهێندرێ لە هەرێمی کوردستان پێویستمان بە کرێکار نییە کە هیچ نەزانێ و ئێمە خۆمان فێری کەین پێویستمان بە کرێکارێک نییە لێرە بەڕاستی کە بیخەم بیکەم بە شاگردی وەستایەک بەڵکو پێویستم بە کرێکارێکە کە خودی خۆی وەستا بێ بەڵکو پێویستم بە کرێکار کە خۆی کارا بێ، بەڵکو پێویستم بە کرێکارێکە کە شت خەڵکی فێری ئێمە بکا. ساڵەکانی زوو ئەگەر بیرتان بێ میسڕی ئەهاتن بۆ ئێراق کاریان ئەکرد سەردەمی ڕژێمی گۆڕ بە گۆڕ. ئەم میسڕیانە زۆر کەس تەنانەت یەکێ لە میسڕیە بەڕێزەکان لە شارباژێڕ ئێمە وتمان شارباژێڕی لەوێ هەر ماوەتەوە و ئێسەش پێم وابێ کورساتیش مقابەلەیەکی لەگەڵا کرد کە چەند ساڵە دوێ ژنی هێنا و بۆتەوە بە یانی وەکو کوردێ ڕەفتارەکە ئەم کرێکارە بەڕێزە چۆنە ئەبێ کوردی خۆمان فێری کار کات واتا ئێستا بۆ نمونە ئێمە کە ئێستا ئەم سیستەمی قەنەفەیە ئەمە طبعا ئەم ئەم شێوازە تازەیە ئەم ئەم کە لەم ستۆدیۆیە هەیە ئەمە زۆر ئاسایی ئەگەر کرێکارێکی بەو سیستەمە تورکیە بێنی یەک کرێکاری کارامە کە کرێکارەکانی ئێمە فێرکە لە کارگەیەکە خۆی وەساکار بێ خۆی بەڵێ بڵێ وەستاکار بێ وەستاکارێکی باش بێ بۆیە لە ڕاستیە ئەگەر کەسێکیش وەستاکار بێ هەڵبەتە ژیریەکی هەیە بۆ کارەکەی تەبعەن یاسا مامۆساکان مامۆسا سەحەر و کاکە یاسا لێرە کە هاتیتە سلێمانی جیاوازی ناکا لە بینی تۆ ئێرانیت. تورکیت، ئێراقیت هەرچێکی یاسا بەسەر تۆیا جێبەجێ ئەکرێ. یانی زۆر کەس ئەم جاری وا پرسیارەم لێکا ئەوە کاکە من خەڵکی فڵانە وڵاتم فڵانە کەس غەدری لێ کردووم ئەوە شەڕێکی لەگەڵا کردم قوربان بەخوا شەڕی لەگەڵا کرد یاسای ئێراقیت بەسەرا جێبەجێ چونکا تۆ ئێستا لێرەیا مەوجودی. ڕاستە. بۆیە لە ڕاستیا ئێمە زۆر جار پێشێلکاری ئەکرێ بەڵام ئێمە زۆر جار من هەنێک کەس هەنێک کرێکاری بەڕێز ئەبینم کە جیاوازە لەوی هەنێک کرێکاری ڕۆژانە کارەکەن دێن بۆ ئێرە یا بە شێوەیەکی کە هەنێک لە وڵاتانی دراوسێوە کرێکارە بەڕێزەکان دێن بەهۆی گەشتەوە دێن بەهۆی کارەوە نایەن یانی بۆ نمونە ئەڵێ من بۆ گەشت دێمە سلێمانی یان دێمە هەولێر بەڵام ئەچێتە مەیدانێکی وەستانی کرێکارمان هەیە ئەچێ لەوێکان لە مەیدانەکەیا وەستێ کەواتە خۆشیان هەنێ جار هۆکارن من وەکو وتم وەکو تای تەرازویەک وایە چۆن مافی کرێکارەکە ئەپارێزێ بەم مافی خاوەن کارەکەش ئەپارێزێ بەڵام خۆبێ هەردووکیان یەک ئاڕاستە بن لەسەری هەردووکیان نیەتیان هەبێ کە یاسا جێبەجێ کەن. باشە جا کاک ڕێژوان ئێستا فەرموو. بمبورە قسەکەت ئەبڕم بەڕێزت باست کرد وتت ئێمە یاساکەمان هەیە لەو لاوە پێشێلکاریەکەشمان زۆر هەیە لە نمونە جیاوازەکانە کەواتە لەم بەینەیا چی لانەیەک گرفت و کێشەی هەیە کەوا ئەکا یاساکە وەکو خۆی جێبەجێ نەکرێ؟ لە ڕاستیا بێمە سەر خاڵێک کە زۆر گرنگە لە یاساکەیا، خاڵێک کە زۆر گرنگە لە بەینی کرێکار و خاوەن کارا پێ ئەڵێن عەقد. دوو جۆر گرتنی کرێکار هەیە. کرێکارێک هەیە دەمی پێڵم برا گیان وەرە و کارم بۆ بکە، بۆ نموونە وەرە دیواری ماڵەکەم بۆ تەواو بکە، وەرە گەچکارییەکەم بۆ بکە. باشە ئەمە وەستام گرت و کرێکارم ئەمە دەمیە کە بەڕاستی من بە هەڵەی ئەزانم چونکە من لێرە یاساییم پێویستە شتە یاسایەکان بڵێم کرێکار عەقدێکی کەمانەی لە بەینی پڕۆژە گەورەکانە وەرە ئیشم بۆ بکە دێت عەقدێک ئەنووسین لە بەینیەکە ها ئێمە دین لە سەرەتاوە لە جەوهەرەکانەوە دەست پێگەین باشە تەبعەن عەقد لە بەینی کرێکار و خاوەنکارا چۆن ئەکرێ پێویستە هەردووکیان شتێکی زۆر سادەیە مێنە لای محامێکی وەک من بیکەن یەعنی خاوەنکار با گەورەی نەکا وەڵا پێویستە کەسێکی شارەزا بینوسێ نا برا کرێکارەکەم، خاوەن کارە بەڕێزەکە، من لێرەوە پێت ئەڵێم، لێرەوە بۆت ڕوون ئەکەمەوە کە عەقد ئا لەم شتانە پێک دێ. چەند سادەیە. هەردووکتان دانیشن ئەتوانن بینووسن. یەکەم ناوی هەردوو هەردوو لا بنووسن، ناوەکانی خۆتان، وانیە؟ من خاوەن کار فڵانە کەسی کوڕی فڵانە کەس، کرێکار فڵانە کەسی کوڕی فڵانە کەس، ئەمە ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، بڕی مووچەی کارکردن. من لە بەرواری ئەمەنەی ئەمەنە، بۆ لە بەرواری یەکی یەکی 2026 فڵانە کەس ئەکەم بە کرێکار لە پڕۆژەکەی خۆما لە ئیشەکەی خۆما هەتا وەکو بەرواری ئەوەنەی ئەوەنە. ئەمە دیاریکردنی بەر هەنێ جار هەنێ ئیش هەیە بەروار دیاری ناکرێ ئاساییە بۆ نموونە من پڕۆژەکەم گەورەیە ناتوانم ئەمە تا حەدێک ئەمە یەک لایەنەن. خاڵی دوو سێیەم کە زۆر گرنگە ڕێژەی پارەی مووچەکە. من ئەم کرێکارە ئەگرم ئەگەر بە ڕۆژانە ئیگرم ڕۆژی بە 20 هەزار ئیگرم ئەگەر بە مانگانە ئیگرم مانگی بە 600 هەزار ئیگرم چەند سادەیە یانی من بەوەنە جەنابتە گرم وەکو کرێکاریشم بۆ ئەمە خاڵی سێ خاڵی چوارەم شوێنی کارکردنەکە من بۆ نمونە ماڵەکەم لە ئۆفیسەکەم بۆ نمونە لە گەڕەکی ئاشتیە لای فلکەی خاڵە حاجیە من تۆ گرم بۆ شوێنە ئەها من زۆر سادەن تکایە من زۆر جار ئەو کێشەیە بۆیە دێتە لام وەڵا کاکە وتم با عەقدێ بنووسین لەگە خاوەن کارەکە و کابرای خاوەنگا وتی عەقد زۆر قورسە بە من نانووسرێ ئەبێ بێم محامی بگرم و ببم تەسدیقی کەم و بابە زۆر سادەی وا مەکەن ئێ ئەمە وتمان چی شوێنی کارەکە ئەی ئەم شتانە بۆچی گرنگە بۆ نمونە شوێنی کار بۆ دەستەبەری کۆمەڵایەتی گرنگە ئێمە یاسایەکمان هەیە ڕاستە یاسای کارمان هەیە لە بەینی کرێکار و خاوەن کارە یاسایەکی دەستەبەری کۆمەڵایەتیشمان هەیە کە مافەکانی کرێکار ئەپارێزێ. باشە. واتا کرێکارێک مەڵێ ئەو ڕۆژە کرێکارێکی بەڕێز هاتە لای من وەڵا من 25 ساڵە کرێکاری ئەکەم وتم دەی موبارەکە ئێ دواتر وەڵا تا ئێستا خۆم تۆمار نەکردووە لە دەستەبەری کۆمەڵایەتی ئێ وتم برا بەڕێزەکەم ئەگەر تۆ لەو ڕۆژەی قەرارت دا وەستاوی کرێکار بی خۆو تۆمار کە لە دەستەبەری کۆمەڵایەتی لەبەروی دوای چەند ساڵێ خانە نشین بکرێی یەعنی ئەگەر ئێستا وەستایەکی لەبخ وەستایەکی لەبخ کە ئەم چیمەنتۆی پێیە و تاسی پێیە و بڕۆ بەسەر ئەسکەلەیەکەوەی ئەسکەلەکە سێ قات بەرزە دوو قات بەرزە گریمان خوا نەخواستە ئەم وەستا بەڕێزە بەرەبێتەوە شوێنێکی ئەشکێ ئێ باشە کە نەتوانێ بەیانی کەسابەت کا قاچێکی شکا دەسیەک فەقەراتی شوێنێک ئێگە دەستەبەرێکی کۆمەڵایەتیە بێ خانە نشینی ئەکا ئەمە چۆن لەوێ مافەکەی نافەوتێ. ئەتوانن خۆیان ئەندام کەن؟ تەبعەن ئەندام بوون زۆر ئاسانە. ئەندام بوون چۆنە؟ بەپێی پڕۆژەی کارەکانە. ئێمە سەندیکای کرێکارانی بەڕێزمان هەیە دەستیان خۆش بێت لێرەوە دەستخۆشیان لێ ئەکەم. یارمەتی کرێکار هەیە. بۆ نموونە با شتێکی زۆر سادە یانی ئێمە دایمە با کێشەکانی خەڵک باس بەڵێ. کرێکارێکی بەڕێز لە کۆمپانیایەکی پاکەرەوە کارەکا. باشە. حەو ساڵە لەوێ وەکوو شۆفێر کارەکا. لە ماوەی ئەم حەو ساڵەیا. لە دەستەبەری کۆمەڵایەتی تۆمار نەکراوە. بۆ نموونە ئەم شەریکەیە 500 کارمەندی هەیە نەیویستووە هەر 500 کارمەندەکەی تۆمار کا و تەبعەن دەستەبەری کۆمەڵایەتی دێ مووچەی کرێکارەکە ئەپێوێت. دەستەبەری کۆمەڵایەتی ئێستا بڵای ئەڵێ نابێ هیچ کرێکارێک لە 450 هەزار کەمتری هەبێ. لەم کەناڵەی بەڕێزتانەوە ڕایەگەیەنم ئەم بەرنامەیە زۆر گرنگە کاک سەرکۆ. بەڵێ. هەر کرێکارێکی بەڕێز ئەگەر لە 450 هەزار دینار کەمتری هەیە ئەتوانێ پەیوەندی کا بە دەستەبەری کۆمەڵایەتیەوە پارەکەی بۆ بکەن بەو کەمتری بکەن بەو پارەیە. ئەم دامەزراوەی دەست دەستەبەری باش. کۆمەڵایەتیە چیە با لای ئێمە و بینەرانش دەستەبەری تۆزێ کۆمەڵایەتی ڕوونتر بێ. لەگەڵ یاسای کارا تێکەڵکێشی ئەکەن وەکو ئەلف و باشە. با وان وەکو ناوی دوانی وایە ها من ڕێژوان فەرەیدون ها ڕێژوان بێ فەریدون نابێ. باشە. کەواتە دەستەبەری کۆمەڵایەتی و کار وەکو یەک وان کاتێک کە باسای یاسای کارەکەی ئەبێ باسی دەستەبەری کۆمەڵایەتیش کەی. باشە. دەستەبەری کۆمەڵایەتی بە زمانێکی زۆر سادە با بیڵێم، شوێنی خانەنشین بوونی کرێکاری بەڕێزە. شوێنی دەستکەوتنی مافەکانی کرێکاری بەڕێزە. شوێنی وەرگرتنەوەی زەمانەتی ئەو کەسەیە کە لەسەر کارەکەیە. یانی دەستەبەری کۆمەڵایەتی زۆر گرنگە. زۆر گرنگ ئێمە ئەمە ئەم شتە بە بە کۆمەڵگای کوردی تۆزێ نامۆیە. بیزەبت حەقیشیانە. هەموو کەس نابێ یاسا بزانێ. پێویستە هەموو کەس دکتۆری چاو بێ؟ پێویستە هەموو کەس بۆ نموونە نا نەخێر وانیە؟ هەموو کەس ڕاگەیاندکار بێ ئەی کێ میوان بێ؟ باشە کەواتە بەڵام وانیە؟ کاک ڕێژوان هەموو بۆیە ئەم کەسیش یاسایە بەڵێ. گرنگی بە چیە مامۆستا سەرکۆ عەفوم کە گرنگی بەوە ئەیا ئەڵێ من مافی کرێکار ئەپارێزم بە چ باشە. شێوەک مافی کرێکار ئەپارێزێ بەوەی کە ئەچێت وەکو سەرپەرشتیار ئەچێتە کارگەیەکەوە وەکو وتمان ئەبێ سەتا 75 نابێ کەمتر یاسای کرێکاری خۆمانی تیابێ ئەمە چاودێری ئایدیەوە مافی خانەنشین بوون ئایدی ئای بە زمانێکی سادە وەکو عەرزم کردن ئەم کرێکارە بەڕێزە کە ئەم حەو ساڵە تۆمار نەکراوە گریمان حەو ساڵ دوایی لەو شوێنە دەرەکرێ لە پڕ ئەی ئەم کرێکارە تووشی سەرسوڕمان بووە چی بکا کاک سەرکۆ چی بکا حەو ساڵە لە شوێنێ سایەقە لە پڕ پێڵێن جەنابت بەیانی مەیەرەوە دێتە لای پارێزەرێکی بەڕێز یا ئەچێتە سەندیکای کرێکاران چۆن ئەڵێ تۆ چیت کردووە ئەڵێ وەڵا تا ئێستا تۆمار نەکراوم لە بۆ نمونە ئێمە پێڵین دایرەی کۆمەڵایەتی وەلحاسڵ دەستەبەری ئیجتیماعی ئەڵێ چۆن تۆمار نەکراوی لەسەر کۆمپانیاکە فەرزە لەسەری کۆی موچەکەی کە دیاری ئەکرێ سەتا 17 دائەنرێ لە دەستەبەری کۆمەڵایەتی سەتا پێنجی عایدی کرێکارەکە خۆیەتی کە لە موچەکەی ببڕدرێ سەتا دوانزەی عایدی کۆمپانیاکەیە کە بۆی بات واتە هەر کرێکارێک لە هەر کۆمپانیایەک، لە هەر شەریکەیەک، لە هەر شوێنێکی کارا ئیشی کرد، دوکانێکی لەفەیە، دوکانێکی مەتعەمە، ئەبێ سەتا دوانزە لە مووچەکەی لە دەستەبەری کۆمەڵایەتی بۆی دابنێ. ئەم سەتا دوانزەیە کە لە دەستەبەری کۆمەڵایەتی، ئەم قسانەی ئێوەش ئەگرێتەوە. ئاگادار بن یانی ڕاگەیاندکاری بەڕێزیش ئەگرێتەوە. هەر کەسێک لە کامێرەمان و لە بەشی تەجیل و لە هەموو برادەران ئەگرێتەوە. بۆیە گرنگە ئەم یاسایە هەموومان ئەگرێتەوە. بەڕاستی ئەگەر مووچەخۆری حکومەت دەمی کرێکاری. ئێمە کرێکار بەڕاستی هەنێ جار بە کەسێکی چوارشانەی دەست و مەچە قەوی تێگەشتوین کە برایانمانە وانیە هەنێ جار ئەی ئافرەتیش ئێستا کرێکارە کچێکی بەڕێز لە مۆڵێکا ئیشەکا ئەویش کرێکارە بۆیە ئەم یاسایە گرنگە گوێمان بۆیە دێت ئەم پارەی حەو ساڵە ئەتوانێ بێتە دادگای کارمانەی لە سلێمانی لە هەولێر لە دهۆک لە هەڵەبجە لە هەمووی ئەم دادگە یاسای کارە دێ خاوەن کارەکە بانەکە پێڵێ ئەڵێ تۆ حەو ساڵ کارت بەم کەسە کردووە ئەویش خاوەن کارەکە زۆرزانە ئەڵێ ئەقد نییە لە بەینمانە چۆن ئەیسەلمێنێ کە لە لای من بووە هیچ نووسراوێک نییە لە بەینمانە ئەو کاتە چی ئەبێ ئەڵێ قوربان من دوو شاهیدم هەیە زۆر موهیممە دوو شایەد لە هاوڕێکانی خۆی ئەهێنێ لە بەرواری دەست بەکاربوون لەگە بەرواری دەرکردنا ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئەم کەسە بەڕێزە ئەتوانێ شەکوا بکا لە یاسای کار بڵێ کاکە گیان کە منی دەرکرد ئاگاداری نەکردمەوە ئەی تۆ نابێ پێش ئەوەی من دەرکەی ئینزارێکم بەیتێ؟ نابێ سەکانە بۆ نموونە کە ئەڵێ تۆ بەیانی مەیەر یەکسەر بڵێ بەیانی مەیەر شتی وا نییە ئەبێ ئاگاداری کاتەوە بۆیە یاسا داواکاری بەرزەکاتەوە دڵنیابە کەمترین کات سێ مووچەی کارکردن وەرەگری واتە ئەگەر خاوەن کارەکەت بە تۆی وت بەیانی مەیەرەوە باشە. ئەی کاکە تۆ نابێ پێشتر ئاگادارم من کرێک عەیبم نەبووە کەمتەرخەمیم نەبووە بێ عەیب یانی هیچ خەلەلێک لە منەوە بۆ هەر خاوەن کارەکە ویستویتی خوشکەزایەکی خۆی دانێ خوشکەزاکەی لە ئەوروپا هاتۆتەوە و ئەو دانێ گریمان ئەمە شتێکی کۆمەڵاتی باسەکەم تۆ توانی شەکوای لێ بکەی لە دادگای کار بەپێی تەجروبەی محاماتی خۆم سێ مانگ ئەتوانێ موچەی لێ وەرگری وەکو قەرەبوو شتێک زۆر گرنگە با باسی کەم. فەرموو. مەسەلەی خۆبەخش خاوەن کارێک فێر ببوو کاتێک کە کەسێک ئەچۆیە لای ئەیوو تۆ وەکو ڕاهێنراو وەرەگرم وەکو ئەوی کە ڕاهێنانت پێ یەکەم ئایا بزانم بە عەمەلی کارەکەی من دێیت بەڵام ئەبێ بە بەلاش کارم بۆ بکەی ئەگەر زانیم مەعقول و مەزبووتی وانیە؟ ئەوە تۆ لە کاتی ڕاهێنانای ئەوە من داتەمەزرێنم وەکو کارمەند لە لای خۆم. جاری وایە تا سێ مانگیش ئەمە دائەنێن. ئاها ویستم باسی ئەوە بکەم زۆر زۆر نایاساییە. جا ئەوە لەگە قسەکانمانە وەڵای بەڕاستی ئاوا تەرکیزم چوو بۆ لای مۆبایلەکەم بەڕێزێک ئاوا نامەیەکی بۆ ناردووم ئەڵێ بینەری پڕۆگرامەکەتانم من کرێکارێکم باش. ئەوەی کاک ڕێژوان باسیەکا ئەو شوێنە کوێیە من بچم خۆمی ناونووس کەم تیایا بۆی کە ئەو زۆر مافەی باش خۆم وەرگرم. بە وردی پێی ئەڵێم باخی گشتی. بەڵێ. کاتێک کە تۆزێ سەرەکەی مەرکەزی سەرای لێیە مەرکەزی پۆلیسی سەرا بەرامبەر مەرکەزی پۆلیسی سەرایە. واتا نزیک باخی گشتیە کۆمەڵێ پاس وەستاون لای باخی گشتی هەر نزیک کۆمەڵە پاسەکەیە کە نزیک باخی گشتیە پێم وابێ هیوادارم عینوانەکە ڕوونە. ناونیشانەکە بە باشی گەیشتبێتە لای جەنابت بۆی کە بچیت تۆش لێ ناوی خۆت تۆمار کەی بۆی کە کاک ڕێژوان چۆن بە وردی باسی ئەو شوێنەی کرد بۆی کە برا کرێکارەکانمان ئەو کەسانەی کارەکەن مافەکانیان زەوت نەکرێ دەست دەستت خۆش. خۆش بێ من خاڵێکی زۆر گرنگ ویستم ئاماژەی پێ بەم ویستم ئەوە باس کەم فەرموو خۆبەخشەکە چکە ئەو ئەوە خاڵەم بۆی بیر نەچێتەوە بۆی ئەو پرسیارەم ئا لا بێ چکە دوو زۆر باش بابەتی ئیش کرد پرسیارەکەت کەم بیرم ئا ناچێتەوە باش. دوو بابەتی ئیش کردن هەیە زۆر جار بۆ کەس و کارمان هەبووە لە دەرەوەی وڵات ژیاوە باش. ئەڵێ وتوێتی من بە سپی ئیشەکەم بە بە ڕەش سپی ئیشەکەم ئیشەکەم بە ڕەش ئیشەکەم یانی بۆی دروستە. ئا ئەم دوو شتە ڕوون بێ لای ئێمەش ئەم بابەتە هەیە زۆر بەڵام لای باش. ئێمە زۆر جار تەرکیزی ناکا ئەڵێ بە سپی ئیشەکەم یانی ئەم کەسە هەموو مافێکی پارێزراوە جوانە. من کرێکارێکم ئێستا چۆن ئەو بەڕێزە نامەیەکی بۆم نەرد من کرێکارێکم سەندیکایەک لە پشتمەوەیە مافەکانی من ڕاگرێ ئەو عەقدە سادەی تۆ باسیەکەی لە بەینی دوو کەسی سادەیا ئەکرێ گەر ئیشێکی ناوماڵی پێ بکا بۆ دوو سەعاتیش بێت ئەگەر ئەم عەقدە هەبێ و ئەم شوێنە پاڵپشتی هەبێ کەسەکە مافەکەی نافەوتێ بە من ئەڵێ لە سەعات هەشتەوە هەتا چوار ئیش کە چوار و یەک دەقە من مافی خۆمە داوای پارەی زیاتر کەم دروستە. مافی خۆشمە نەیکەم بۆیشی نیە پێم بڵێ بۆ نایکەیت ئەمانە یاسا لە پشتیوێتی لای ئێمە تا چەند ئێمە لەسەر کاری سپی ئیشەکەین دروست. و تە چەند ئەو کەسانەشی کە بە ڕەش ئیشەکەن زۆر جار ئەڵێین لە پشت کارەکەی خۆی کۆمەڵێک کاری کە ئەکا لەوانەیە یاسا هیچی نەگرێتەوە ئەی چۆن مافی ئەوە زەوتە بێت و چۆن کارەکەی لەگەڵ ئەنجام ئەدرێ؟ پرسیارێکی ماقول بوو چۆن ئەگەر کارمەندێکی بەڕێز سەعات هەشتی بەیانی واتە هەشت سەعات کاری خۆی ئەکا. بەڵێ. بەڵێ. ئەگەر لەم هەشت سەعاتە زیاتر کاری کرد پێویستە پارەکەی یەک بە یەک و نیو بۆی حساب بکرێت. ئێمە دایمە پرسیار ئەکرێت دوو شەفت. ئێمە دوو شەفت تەبعەن بەپێی یاسای کار شەو دیاری کردووە. یاسای شەو دیاری کردن کێ و کێ ناگرێتەوە؟ خوار 18 ساڵ لەگەڵ ئافرەتە. بەپێی یاسا ئافرەت بۆی نییە شەفتی شەویش کە. ئەی ئێمە بەپێی هەموو یاسا پەرستارەمان هەیە بۆ باسی یەکەم نموونە. بۆت باسی یەکەم. ئەی هەموو کچە گەنجەمانێ لە ئەی زۆر باش مۆڵەکانە بۆیە بەپێی با نەمووی یاسا بێت بەڵێ بەڵێ. بەڵێ باسی یەکەم بەپێی یاسا خوار 18 ساڵ بۆی نییە شەوان کار کات ئەی لە چ حاڵەتێکە ئەگەر هاتوو ئافرەتەکە لە شوێنێکی کارگێڕی بوو شوێنێکی کارگێڕی واتا لەسەر مێز و کورسی دانیشتوو جوابی تەلەفون هاتەوە بەڵێ قوربان و ڕووداوێک هەیە و حاڵەت هەیە ئەگەر هاتوو تەندروستی وەرزشی بوو تەندروستی یانی بەدەر لەم چەند حاڵەتە تەندروستی وەرزشی باشە تەندروستی یانی ئەمەم و دکتۆرەمانەیە و بەڕێزان و ئیشەکەن وە لەمان شوێنێکی کارگێڕی بۆنە کەناڵی کورسات هێڵی گەرمی هەیە بۆ ئەوەی کە هەر ڕووداوێ هاو پەیوەندی پێ بکەن زۆر تەبیعیە خوشکێک دادەیەک ئەکەینە سەر جوابدانەوەی پەیوەندییەکان لەبەروی ئاگای لە هەموو پەیوەندییەکان بێ ئەمە باش. کارگێڕیە بەدەری کردووە لەمانە بەڵام ئافرەتێک بۆی نییە لە مەتعەمێکا لە هەشتی شەوەوە تاوەکو پێنجی بەیانی ئیش کات ئەمە کاریگەری لەسەر تەندروستی ئەبێ شوێنێکی کە بۆ نموونە مەعمەلی شیشمان هەیە بۆ نموونە هەنێ کارگەمان هەیە ڕەساسی لێ بەرهەم دێت تونێل هەنێ شوێن هەیە کە کاری شەکەتکەر و ناڕەحەت و قورسە نابێ خوار 18 ساڵ و ئافرەت لێ ئیش کە ئەی ئەگەر ئافرەت لێ ئیش کرد بوو بە ئیشی ڕەش ئەگەر ئافرەت لێ ئیش کرد یعنی کۆمەڵێ شت کاک سەرکۆ هەیە ئیشی سپی ئێمە تا ئێستا لە ناو ئێمەیە الحمدللە ئێمە ئیشی قاچاغ ناکەین بەڵام هەنێ شت دێ خۆ تۆمارکردنە ئەم خۆ تۆمارکردنە بۆچی ئەگەڕێتەوە یەعنی چەوساوەترین چین لەوەتەی هەبوو هەر کرێکار بوو ئەخ لەبری مافی خۆی نەزانیوە بەڕاستی بەڵێ. لەبری هۆشیاریەکی یاسایی نەبووە ئەم بەرنامەیەوە زۆر گرنگە ئێستا من تەبعەن من بەوە بەناوبانگم کە بە زمانێکی زۆر سادە قسە ئەکەم نایەم باسی یاساکە و قانوونەکە و دێڕەکە من پێت ئەڵێم کرێکاری بەڕێز ئەگەر قەرارت داوە کرێکاریەکەی ئەچیت لە مەیدانی کرێکاریەکە ئەوەستی ئەگەر کەسێک لە پڕۆژەیەک لەم پڕۆژانە هات کە لە سلێمانی هەیە هات وتی تۆکەم بە کرێکار ئەگەر بە ڕۆژانە بردیتی ئەلا خێر ئەگە وتی وەرە مانگانە کارم بۆ بکە ئەم چەند شتە بکە کاک سەرکۆ یەکەم جار عەقدێک بکە عەقد با عەقدێکی نووسراوت پێ بێ ئەگەر هاتوو نەیایتی ڕەسمێکی عەقدەکە بگرە. هەر ڕەسمێ بگرە یەک. خاڵی دوو کاتی کارکردنی خۆت بنووسە هەشت سەعات زیاتر کار مەکە ئەگەر هەشت سەعات زیاتر کاری پێکردی تۆ ئیستغلال کراوی یانی بوو بە ئیشی ڕەش ئێ. خاڵی سێیەم کە زۆر گرنگە داوا بکە تۆ لە دایرەی کۆمەڵایەتی ئەوەی کە وتمان دەستەبەری کۆمەڵاتی تۆمار بکری کە لای باخی گشتی سلێمانی یانی چەند شتەکان سادەیە کرێکاری بەڕێز برا خۆ مەڵێ من خوێنەواریم نیە بە قورعان هیچی لێ نازانم کاکە گیان منیش وەک تۆم خوێنەواریم نیە بەس ئەوەتا بۆ ڕوونەکەم ئەمە خاڵی سێیەم. خاڵی چوارەم کە زۆر گرنگە مافە تەندروستییەکانە. کاتێک کە تۆ، من ئێستە وەستای لەحیمچیم، پێویستە خاوەن کار دەستکێشم بۆ دابین کا، عەینەکم بۆ دابین کا، کڵاوێکی هام کڵاوە خڕە جوانەکان، ئەوەش بکەمە سەرم، بە چ هۆکارێک؟ بە هۆکاری کە ژیانم سەلامەت بێ. ئەگەر خاوەن کار ئەم شتانەی بۆ دابین نەکردی، یا کۆستەرە، ئێمە کۆستەرە تەبعەن برا کرێکارەکان مەزانن، ئەبێ درعێکی پێوە بێ. ئەها لەبەی ئاگرەکە نەگەڕێتەوە بۆ خۆم کە کۆستەرێکی یاوەتە دەست من باش عەفو. نۆشی گیان. بە خۆشی برا کرێکارەکانمانەوە بێ قسەی باش بکەین. کۆستەرێکی یاوەتە دەست من کە درعێکی پێوە نییە ئەگەر ئەم کۆستەرەیە بە دەست منەوە شکا یای لە قاچم پێویستە خاوەنکار زۆر بەپەلە من بگەیەنێتە خەستەخانە. باشە. ئەگەر زۆر ئنجا دوایی یەکسەر خاوەن کار پۆلیس ئاگەدار کاتەوە بزانێ ئایا بەهۆی کەمتەرخەمی منەوە بوو ئەمەم وام لێ هاتووە یا بەهۆی کەمتەرخەمی خاوەن کارەوە. باشە. ئەها ئاگەدار بن کرێکارە بەڕێزەکان. هەنێ خاوەن کار وەڵا کاکە کرێکارێک لەسەر پڕۆژەکەم بەربووەوە بەخوا خورە خۆ خێریشم پێ کرد عەمەلیاتەکەم بۆم کرد نەخێر ئەوە تۆ ئەرکە لەسەرت ئەبێ هەموو مەسرەفێکی ئەو کرێکارە بکەی کە لەسەر تۆیە. جا باشە کاک ڕێژوان ئێستا ئەوەی وا مەسرەفی عەمەلیات و نەشتەرگەریەکەی کردوە هێشتا بە ویژدان بوە چون بەداخەوە ئێمە ڕۆژانە ئەیبینین کە ئەوە ئەڵێن بابەتی خۆبەخشەکەو لەبیر نەچێت کاک ڕێژوان یەک خاڵ هەیە ئێمە وتت نابێت 450 هەزار کەمتر بێ یەک دنیا کرێکارمان هەیە لە بوارە جیاوازەکان بە 300 350 400 هەزار کار ئەکەن وتت ئەبێ گرێبەستەکە بکە زۆرێک لە خاوەن کارەکان ئێمە کەسی زۆر بە ویژدانیشمان هەیە بەڵام زۆرێکیان ئەڵێ تۆ بۆم ئەکەی بەو بڕە پارەیە بەم مەرجەی بۆم بکە نایکەی کەسی تر ئامادەیە گرفانی خاڵیش تەبعەن حسابی نیە یەعنی لە خواشیەتی ئەو هەلی کارەی دەست کەوێت بۆیە مەبەستم ئەوەیە ئەم زۆر جار کۆتا دێت یەعنی تەنازول ئەکا لە مافی خۆی لەبەری کە تەنیا ئەو ژەمە خواردنە دەست بکەوێت ئەو پارەیەی دەست کەوێ ئێوارە بە گرفانی بەتاڵ نەچێتەوە بۆ ماڵەوە ئەم هەندێک جار ناچارە خۆی ئاگایە بەڵام ئەڵێ ئەڵێ قەینا با ئیستغلال بکرێم قەینا با مافم بخورێ چون ناچارە سکی برسیە بەڵام لات وانیە بۆ نمونە ئەگەر یاسایەک لەسەرەوە بێ ئێمە هەر باسی خۆمان نەکەین لە عالەما ئەمەیە چەنەها مەکتەب لەسەر ئەمە دانراوە مەکتەبی بیر و ئیدۆلۆژی و هەموو ئەمانە هەر بۆ بەرگری لە مافی کرێکار بووە کە ئامانی وای لێکردوە لات وانیە گەر لەسەرەوە یاسا چاودێریەکی چڕی ئەمانە بکا مەجالی ئیستغلالەکان دابخا خاوەن کار ناچارە بێ خۆی بێت کرێکارەکەی تۆمار کا ئەگەر ڕووداوێک ڕوویدا خۆی پاڵپشتی کرێکارەکەی کا. من لە گەڕەکی ئاشتی دوکانم هەبوو، دوکانی فاست فوتم هەبوو. یەکێک لە کارمەندەکانم تەلەفۆنی کرد وتی چەند بەڕێزێک هاتوون هەواڵی ناوم ئەپرسن و ئەمانە. ئێ وتم قەیچێکە ناو شتەکەیان بەرێ. تەبعەن ئەمە بەسەر خۆمە هاتووە یانی پێش مەحامات پێش کاری پارێزرایەتیم دوکانی فاست فوتم هەبوو. باشە. ئەمە بۆ قسەکەی جەنابتە تەبعەن جوابی پرسیارەکەی تۆیە. کرێکارەکەم تۆمار کرا لە دەستەبەری کۆمەڵایەتی. قەدەری خوا هەمووی تەقریبەن دە ڕۆژ پانزە ڕۆژ ئەو کرێکارەم لەلا کاری ئەکرد. تەبعەن لێرەوە گوێی گوێی لە قسەکانمە. یەکسەر دایرە هاتن خۆیان دەستەبەری کۆمەڵایەتی یایان بەسەر شوێنەکەیا چەند کەس کارەکا لێرە بۆ نمونە کابرایەک ئەڵێ بۆ نمونە من پێنج کارمەندم هەیە ناوی هەر پێنج کارمەندەکە ئەنوسێ ئیجبارە بێ لەسەر تۆ پارەی بۆ دابنی لە دەستەبەری کۆمەڵایەتی ئەوە بوو کاتێک کە دوکانی فاستفوتەکەم کۆتایی پێنا زیاتر لە ملیۆن و 200 هەزار دینارە ما بۆ ئەو کرێکارە بەڕێزە. ئەمە ئێستا هەرەیە بۆ ئێستا هەموو هەیە بەڵێ بەڵێ شوێنێک؟ وە پێشم وت کارێک کە لای من نەما وتم ئەگەر چوویتە هەر شوێنیگە کارت کرد باشە من ئەو پارەیەم بۆ یاوی لەوێ خزمەتێکت هەیە لەوێ بۆیە گەر لە شوێنێکی کە کارت کرد هەر خوو تۆمار کە و خزمەتە کۆنەشت بۆ حساب ئەکرێ چەند ئا قسەکە چەند خۆشە خزمەتە کۆنەکەشی بۆ حساب ئەکرێ سەبارەت بە کاری خۆبەخشیەکەش خوشک و برا بەڕێزەکانم ئەگەر تۆ کاری خۆبەخشیەکەی تکایە بەبێ پارە مەیکە ئەگەر بەبێ پارە کردت کەواتە مافی تۆ پێشل کراوە شتێ نییە بە شت هەیە بە ناوی خێر بۆ نمونە ئێمە دەزگایەکی مرۆیین دین کاری خێریەکەین لە دوای دەوام. دێم جل دابەشەکەم خواردن دابەشەکەم ئەمە جیایە. خێرخوازی. ئەمە خێرخوازی جیایە. ئەگەر تۆ هەشتی بەیانی کا کا کەس خاوەن کار وتی هەشت لێرە بە و سەعات دوو تا چوار ئەبێ ئیوا بکەیت و ئەمە بکەی بەبێ پارە مەیکە. ئیشی خۆبەخش بۆتە ئەها پێم وابێ دار خۆرکە لێیە ها ئەڵێ ئەگەر دار خۆرکە لە خۆی نەبێ هەزار ساڵ ئەژی ئیشی خۆبەخش بۆتە بەڵایەکی گەورە بۆ دەستی کار یەعنی بۆ نمونە سێرە من چوومە شوێنێک کۆمپانیایەک هەمی کچی جوان جوان گەنج گەنجی لێ بوون بەڵێ. ها تەمەنیان بۆ نە 20 ساڵ و 18 و 22 ساڵ ومانە دیارن یەکسەر بە خاوەن کارەکە وتم ئەم کچانە چیەکەن لای وتی وەڵا ئەمانە هەمی خۆبەخشن چۆن خۆبەخشن وتی هاتووە شت فێر بێ وتم پارەیان نەیتێ وتی نەوەڵا یەکسەر پێم وتن وتم دادەکەم خۆبەخش بۆ ئەکەن لەبەر ئێوە مافتان دیاری کراوە ئەگەر خا ئەگەر تا ئێستا لەم کەناڵە بەڕێزەوە ئەگەر چەند ماوەی چەند ڕۆژەکە خۆبەخشی ئەکەی ئەتوانی پەیوەندی بکەی بە دەستەبەری کۆمەڵایەتیەوە کە هێڵی گەرمیان هەیە ئەتوانی دە پەیوەندیان پێوە بکەی یەکسەر دێ لیژنەیەکی کەشف دێ تۆ وەکو کرێکار ئەنوسێ خۆبەخش وجودی نیە دادە وتی بەپێی یاساکە ڕاستە سێ مانگە تۆ سێ مانگ لەژێر تێستای نەک سێ مانگ خۆبەخشیت پێ بکەم بەبێ بەرامبەر ڕوونە کاک سەرکۆ یاساکە ئەڵێ سێ مانگ ئەتوانیت ئەخ بۆچی ئەڵێ سێ مانگی داناوە لەبەری ئەگەر کرێکارێک چەنێک لای من ئیش کا بوو بە کرێکاری هەمیشەیی پێویستە دەستەبەری کۆمەڵایەتی بۆ بکەم بەس ئەگەر سێ مانگەکە خستمە تێستەوە ئەو ناڕەحەتیەم توش نابێ کە وەکو کرێکارێکی هەمیشەیی خاوەن کار باج و زەریبەی بۆ بات ڕوونە وتمان چی وەکو باشە. ئەو خزمەتەی بکا بۆیە کە کر سێ مانگی داناوە تەنانەت سێ مانگەکەش ناتوانێ یەکسەر دەریکا با باشە. ئەمە ڕوون بێ وەڵا من سێ مانگ خۆبەخشیم کردووە یەکسەر خاوەن کارەکە وتی بەیانی مەیەرەوە وەرە باشە. دادگای کار یەک دەعوای جوانی لەسەر بەرز کەرەوە پارەشی تێ ناچێ زانی دەعوای کار بەبێ پارەیە لەبەری کرێکارەکە یەعنی ئەونە وەسڵ و ئەمەی نییە لەسەری پارەیەکی ڕەمزی کەم یەک باشە. دەعوای لەسەر بڵێ قوربان سێ مانگ کارم کردووە لە فڵانە بەڵێ. کۆمپانیا لە فڵانە کارگە ئەم سێ مانگە وتیتی تۆ خۆبەخش بە یەکسەر وتیتی بەیانی مەیەرەوە ش عەقدتان هەیە نەخێر عەقدم نییە ئەی چی بکەین وەڵا دوو شایەتیشم هەیە دڵنیابە پارەی سێ مانگەکە دادگای کار بۆت وەرەگرێتەوە دڵنیابە لەوەی کە پارەی سێ مانگ ئیزافەشت بۆ وەرەگرێتەوە لەوەی بەبێ ئاگاداری خۆت دەریکەوی. باش کاک ڕێژوان کاتەکەمان بەرەو کۆتا ڕوا پێم خۆشە بەڕاست کوێ دوو ڕاوازوو. پرسیار وەڵا ماشەڵا 40 دەقە ڕۆشتین دوو پرسیار مەیکەم بە یەک باسی باش. بابەتێکت کرد بۆی لای بینەرەکانمان نەبێتە پرسیار باسی هەشتی شەوت کرد بۆ بەرەبەیان ئەگەر بەڵێ باش. کەسێک یان لە دوانزەی شەو ئیش کات ئێستا زۆربەی مۆڵەکان یاخو زۆربەی ئەو کوخانەی قاوە ئەفرۆشن کچ و کوڕە گەنجەکانمان بەتایبەتی خانمان لەوێ کارەکەن ئەگەر ئەمانە ڕووبەڕووی بۆ نمونە دەستدرێژیەک بوونەوە ڕووبەڕووی شتێکی نەخوازراو بوونەوە ئایا یاسا پاڵپشتیان نابێت چونکە تۆ وتت یاسا هیچیان ناگرێتەوە ئەمە یەک دووەمیشیان بۆ ئەم بابەتی خۆبەخشیە هەر کچ و کوڕە گەنجەکانمانن من لێرەوە هەمیشە لە خۆمان لە پرۆگرامەکەمانەوە زۆر زۆر سوپاسمان کردووە و لەشیان ساغ بێ کە خۆیان خۆبەخشن لە نێو نەخۆشخانەکانا کارەکەن بۆ چاوەڕێی ئەوەکەن ئەگەر خوا کردی دابمەزرێن. واتا لە کەرتی حکوومین. لە کەرتی حکومی هەر خۆبەخشن. وایە. بۆ کەرتی حکومیش خۆبەخشی هەر خراپە؟ یاخود چی بەوان ئەڵێی تۆ وەکو پارێزەرێک؟ ئەم دوو پرسیارەم وەڵام بەیتەوە سوپاست دەکەم. پرسیاری دووەم دەست پێکەم. خۆبەخشی من زۆر پێم باشە ئەگەر فێری شتەکە بی. من وەستایەکی پیتزا هاتە لای من پارەیەکی باشم بۆ حساب کرد هەتاوەکو من فێرکا بەس خۆ ئەتوانم بچمە دوکانێکی پیتزا و فاست فودەوە بڵێم ئەتوانم هەفتەی لێرە خۆ بەقژیش کەم تا شتەکە فێر بم وتمان ئەمە جیاوازە خاڵی دووەم ڕاستیە کەرتی حکومی مەمخەرە ناو ئۆپۆزسیۆنیەوانە کەرتی حکومی ئەمە جیاوازە ڕێژەی خۆی هەیە ڕاژەی خۆی هیوادارم هەموو شتێکیشیان بۆ سەرفەکەن وەکو خۆبەخش یانی با ڕوون ئەوانی حکومەتی بۆیە زۆرزانە گفتوگۆکەمان ڕوون بێ لای حکومەت ئەوان زۆرزانە بەڵێ. شتێکیان بۆ سەرفەکەن شتێکی ڕەمزی یانی هەرەوە نییە پیا پێڵێن پارەی هاتوچۆ و ئەتعابانە وەلحاسڵ پرسیاری یەکەم کە کردت باسی ئەوەی هەشتی شەوم کرد تەبعەن کە مافی سەیری ئەوان کە چۆن ئەم پارێزرا. یاسایە زۆر بە ڕوونی شتێکی دیاری کردووە باش. ئەڵێ ئەگەر کچێکی گەنج تەمەنی 25 ساڵ کچێکی جوان ئەگەر بێت و هەشتی شەو تا پێنجی بەیانی ئیش کا زەرەر لە چییە؟ یەکەم، سومعە و ناوبانگی. لەگەڵ ڕێزما بوو یانی من باسی یاساکە ئەکەم لەسەر چی دانراوە. دووەم، تەندروستی. کاکە ئافرەت وەکو پیاو نییە. ئافرەت پێویستی بە ئیسراحەتە، ئافرەت پێویستی بە دۆپامینە، ئافرەت پێویستی بە هۆرمۆناتە، ئافرەت هەموو هەموو ئافرەت هەموو گیانی جوانی و زینەتە. ناکرێت تۆ بیخەیتە ژێر کارێکی هیلاککەرەوە. وایە بەڕاستی. یەکەم ناو و ناوبانگی، دووەم سومعەکەی، سێیەم تەندروستیەکەی، چوارەم ئەو لایەنەی کە ئافرەت زیاتر لەناو خێزان، بابە ئێمە لە ئێراقا ئەژین، ئێمە کوردین زۆر شتێ قبوڵی ناکەین، کێ قبوڵی ئەکا سێی شەو خوشکەکەی ژنەکەی دایکی بێتەوە سەلام و عەلەیکوم بەخێر بێیتەوە ئەو لە کوێوە بووی ئاخر ناکرێ بۆیە لە ڕاستیا وەکو عەرزم کردی ئەبێ شوێنەکە دیاری کراو بێ بەڵێ نایاساییە ئەمە ئیشی ڕەشەکەیە کە باست کرد تەبعەن ئەو یا ئەو قسەیەی کە یەکێ زۆر کۆمەڵایەتیە ئیشە ڕەشەکەیە نایاساییە کچێکی گەنج لە کافێیەکا ئیش کا سەعات دووی شەو نایاساییە ئەگەر ڕووداوێک ڕووبا خاوەن کارەکە زۆر لێی بەرپرسیارە ئەگەر بۆ نموونە ئەم کەسە ئەم کچە کە لەوێ کارەکا ڕووداوێک ڕووبا با ڕوون بێ خاوەن کاری بەڕێز بۆ نموونە دەستی خۆی ئەبڕێ بە چەقۆیەک بۆ نمونە لەسەر قادرمەکە بەرە بێت و قاچێکی ئەشکێ تۆ ئیبیتە مستەشفا ئیبیتە خەسەخانە لە خەسەخانە لە کوێ واولێ هەوەڵا لەسە فڵانە کار یەکسەر پۆلیسی خەستەخانە ئاگەدارەکرێتەوە کێ خاوەن کارە فڵانە کەس ئیحتیمالی زۆرە دادگای لێکۆڵینەوە دادوەری بەڕێز خاوەن کارەکەت دەستگیر کا تۆ چۆن ئیشت پێ کردووە نایاسایی بۆیە ئەگەر هەنێ شت هەیە خاوەن کاریش بیزانێ چەند نایاساییە نایکات بەڕاستی بەڵام خاوەن کاریش نایزانێ کە چەند نایاساییە سەبا دووبارەی ئەکەمەوە کاری خۆبەخشی بە بەلاش ناکرێ کەس نەڵێ من کاری خۆبەخشی ئەکەم بەبێ بەرامبەر کەس نەڵێت ئەگەر غەدرێکیشت لێکراوە ئەجا قسەیەکی کە ئەبێ لە ماوەی پانزە ڕۆژە ئەگەر لە کار دەرکرای سکاڵا بەرز کەیتەوە با ئێمەش کات دیاری کراوە یانی ئەمە نییە بۆ نە من وەڵا دوانزە ساڵ ئەوە زانم دوای بەرنامەکە خەڵک پەیوەندیم پێوەکە من پێنج ساڵ لەم و پێش لە مۆڵێکا ئیشم کردووە کابرا وە نە نابێت ئەبێ کاتەکە دیاری کراوە تۆ کە سکاڵاکە بەرز کەیتەوە. پانزە ڕۆژ مەجالە یا؟ بەڵێ بەڵێ بە تاکید باش. ئەشکرێت ئەکرێ ئەگەر لە دەستەبەری کۆمەڵایەتی تۆماری نەکردبێتی چەند ساڵێ لەم و پێشیش بێ ئەتوانی بێی لە دادگای کار داوا بکەیتەوە بڵێی کاکە گیان من بۆ نمونە لە فڵانە کۆمپانیا کرێکاری بەڕێز ئەوە ڕۆکەمە کامێراکە ئەگەر هاتوو تۆ لە کۆمپانیایەک کارت کردووە چەند ساڵێک هەتا ئێستا دەستەبەری کۆمەڵایەتی بۆ نەکردووی وەرە لای برای خۆت بەسەر چاو هاوکاریشت دەکەم هاوکاری ئەکەم بە ڕێنماییشی ئەکەم کە چۆن ئیشەکان کات لە دادگای کار داوا بەرز کاتەوە لەبەری دەستەبەری کۆمەڵایەتیەکەی هەبێ کاکە گیان کابرا ئازانی بۆچی حەزەکا بێ بە مۆزەف کاک سەرکۆ سەحەر خان بۆیە حەزەکا بێ بە مۆزەف ئەڵێ کە پیر بووم و گۆچانەکەم بەدەستەوە بوو خانەنشینیەکم هەبێ نەکەومە سەر جادە کرێکاری بەڕێز مادەم تۆ مافەکەت دیاریکراو لە دەستەبەری کۆمەڵایەتی ئەگەر لە شوێنێک کارمەندی باشە دەستەبەری کۆمەڵایەتیت بۆ نەکراوە هێڵی گەرمیان هەیە ناوەکەت پارێزراوە بێ بۆ نە پێو عەیبە کابرای خاوەن کارەکە وەک باوکت وایە زۆر هاوکاریت ئەکا پێت عەیبە هەنێ شت بکەی خۆ دەتوانی پەیوەندی بە هێڵی گەرم بڵێ کاکە من لە فڵانە شوێن ئیشەکەم وەڵاهی تا ئێستا خاوەن کارەکەم تۆماری نەکردووم بەشکو سەرێک بەن بەس تخوا ناوی من مەهێنن ئێ ئەو کاتە خۆ ناوی تۆ ناپرسێت ئەڵێش بەشو عینوانەکەم بەرێ عینوانەکە ئێ لەپڕ لەپڕ سەعات نۆ بە پەتڕۆڵێکەوە چوار پێنج کارمەندی بەڕێز خۆیان ئەکەن بە ژوورا، کێ لێرە کارمەندە ناوەکانم نووسن، کە ناوی نووسی مەجبوورە لەسەر تۆ شتەکە ئەگینا کاری بۆ تازە ناکاتەوە، مۆڵەتی بۆ تازە ناکاتەوە، بەرپرسیارێتی لەسەر ئەبێ، بۆیە ناچارە تۆ بنووسێ، ئێ ئەو کاتە خاوەن کارەکە ئەکەوێتە بەینی دوو شتەوە، یان ئەوەتا تۆ دەرکات، یان ئەوەتا پارەت بۆ بە، ئێ ناتوانێ تۆ دەرکات ئەبێ هەر پارەت بۆ بە. بۆیە ئەگەر پاترۆڵە هەموو شوێنێک بکات لە کەرتی هەموو شوێنێک تایبەتە ئەگەڕێ. شاڵا ناوی سەیارەکەو سپاست نەبردایە ئەکەین بۆی تخوا. نەزانن ئەو شوێنانەی کە کە خاوەن کارن بڵێ ئەو پاترۆڵەکەوە دێ خۆتان بشارنەوە. جاران دەستت مانوو خۆش لیژنەکان بێت. بەڵێ ئێستا یاخوا زۆر زۆر دەستت خۆش سپاست بێ دەستی ئێوەش زۆر ئەکەین. خۆش زۆر بێ سپاس سەلامەت خۆی بن. سپاس بۆ یاسا تۆ دەست خۆش بابەتێکی وشکە زۆر دەست جار خۆش. قسەکردن لەسەری بەڵام ئەمەنە بە شیرینی باست کرد ئێمە حەزمان ئەکرد لەگەڵ بەڕێزت بەردەوام بین بەڵام ئیتر دەستان مەجالی خۆش بەرنامەکە زۆر زۆر تۆزێکیش سپاس لاماندا هیوادارم بەڵام دەستەکانت پەیامێکمان بابەتێکی گرنگە. گەیاندبێ دەستت خۆش بێ. هیوادارم شتێکمان گەیاندبێ ئێمە لێرە هاتوین خۆبەخش ئێوە کە کاتی ئەم بەرنامەیە کاتێکی زۆر دەمە سوپاسی کاتی ئێوە ئەکەم ئەمە سپاس بۆیە بۆ تۆش. کرێکاری بەڕێز مافە پارێزراو مەترسە مەترسە ها ئەو شتە زۆر مهمە لە خاوەن کار مەترسە بڵێ دەرمەکە گەر داوای حەقی خۆم بکەم ئەو خاڵە زۆر مهمە ئەم ڕاستە. بەرنامەی بۆم ڕوون کردیتەوە ئەتوانی بە شێوەیەکی نهێنی خۆت داوای مافەکانی خۆت بکەی لە دەستەبەری کۆمەڵایەتی. دەستت دەستەکانت خۆش خۆش بێت دەستان خۆش زۆر بێ زۆر سپاست سەلامەت سپاس ئەکەین دەست هەر خۆش. بمێنیت بەڵێ.